کاک بافڵ تاڵەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان کە بە حسابی خۆی و حیزبەکەی زۆر خەمخۆری شاری سلێمانین هیچ ئەرزشێکیان بۆ نووسراوی فەرمانگە پەیوەندیدارەکانی سلێمانی دانەناو بێگوێدانە ئەو مەترسیانەی باس کراون هەردوو پرۆژەکەیان دەست پێ کرد و ئێستا لە قۆناغی جێبەجێکردندا. باشە کاک بافڵ، پارە ئەو ئاهێنێ سەرچاوی ئاوی سەرچناری بۆ بشێوێنرێت و ژینگەکەی پیس بکرێت. سەرچنار دێرینترین و ناوازەترین شوێنی گەشتیاری و ڕوخساری سروشتی سلێمانیە. لەبەر قازانج ئەبێ ئاوا تێک بدرێت. کاک بافڵ، من دڵنیام ئەگەر مەسەلەکە پارەیە خەڵکی سلێمانی ئەوەندە شارەکەیان خۆش دەوێ ئامادەن کۆمەکت بۆ کۆبکەنەوە. بەس ئەو دوو پرۆژەی نیشتە جێبوونە ڕابگیرێت. آخر چی هەیە لە سلێمانیە ژیا بێت و یادەوەری و سۆزی بۆ سەرچنار و ئاوە سازگارەکەی نەبێت؟ بە چ ویژدانێک ڕەوایە لەبەر چەند هەزار دۆلاری قازانجی کۆمپانیاکانی حیزب ئەو کارە ساتە بەسەر سەرچناردا بهێنرێت؟ کاک بافڵ، سەرچنار لە شیعری شاعیرانی وەک نالی و پیرەمێرد باس کراون. چۆن دڵت دێ ئاوای بەسەر بێنی؟ سەرچنارتان باش.